مەلای خۆی گەورە و میرەبان سڵاوتان لێبێ. لەوانی ئەم جارەماندا باس لە چۆنیەتی زیادکردنی زانیاریەکەین بۆ ناو تێبڵەکەمان کە لەوانی پێشوودا دروستمان کرد. کلیک لە SQLDB ەکەین کە لەوانی پێشوو ئەم داتابەیسەمان دروست کرد و هەروە تێبڵێکشمان دروست کرد بە ناوی ئیمپلۆی. پاشان لێرە کلیک لە فرمانی SQL ەکەین، ئەم بەشەی کە تایبەتە بە داخڵکردنی کۆماندی SQL. پاشان لە ڕێگەی کۆماندێکەوە بە ناوی insert into insert into زانیاری داخڵەکەین بۆ تەیبڵی employee insert into employee. کاتێک یەکەم پیتی نووسی خۆی ڕاستەوخۆ کۆدەکەت بۆ تاوەکە، بۆیە زۆر پێویست ناکە کۆد لە بەرکەیت تەنها بزانە کە بۆچی بەکاردێت. بۆ منە insert into employee پاشان ناوی کۆڵۆمەکان هەنووسین. بۆ منە چەند کۆڵۆممان هەیە لە کەوانەیەکە ID و name پاشان age پاریزە address و دواتر salary. بەم شێوازە سەرجەم ناوی کۆڵۆمەکان هێنین و ڤالیوەکانیشی بریتین لە ئەو نرخانەی کە ئێمە داخڵی ئەکەین. لەبەرەوەی ئایدیەکەمان ئۆتۆ ئینکریمێنتە، پێویست ناکە تۆ نرخی بۆ بنێری، واتە بۆ منە بنووسی ئایدی یەکسانە بە یەک. خۆی ڕاستەوخۆ نرخی پێ ئەیە چەند زانیاری داخڵکەی خۆی ڕاستەوخۆ بۆت ئەژمێرێت، بۆیە تۆ تەنها نەڵی بۆ بنووسە یاخود لێرە ئەتوانی نەینووسی یەکسەر ڕاستەوخۆ نەین بنووسی و پێویست بە نووسینی نەڵیش نەکات. بەڵام بۆ بەرچاوڕوونی خۆتان نەڵ بنووسن. پاشان لە ناو سنگل کۆتیشنە ناوی ئەو کەسە بنووسن کە وەکو فەرمانبەر داوامەکە، بۆ نمونە ئەحمەد. پاشان فاریزە تەمەنەکەی پێویست بە سنگل کۆتیشن ناکە لەبەرەوەی ئینتیجەرە، بۆ نمونە 23 ساڵە. پاشان دووبارە فاریزە لە نێوان سنگل کۆتیشنە ئەدرێسەکەی نووسی بۆ نە هەڵەبجە. پاشان موچەکەی بۆ نە 450,000 دینار. بەم شێوازە ئەم کۆدە بەکارهێنرێت بۆ داخڵکردنی زانیاری بۆ ناو تێبڵەکەمان insert into employee. ناوی کۆڵۆمەکانی بریتین لە ID کە لە تێبڵی employee بە ناوی name ID age address salary، ئەمانە کۆڵۆمەکانی تەیبڵی employee. پاشان نرخەکان کە ئێمە خۆمان بۆ هێنێرین، یەکەمیان نەڵە نووسین لەبەرەوەی ID-یەکەمان ئۆتۆ ئینکریمێنتە. پاشان ئەم زانیاریانی کە وەکو تەمەن و ناو و ئەدرس و سەلەریەکە. پاشان لێرە کلیک لە فرمانی گۆ ەکەین بۆ داخڵکردنی زانیاریەکان بۆ ناو تێبڵەکەمان جێبەجێکردنی ئەم کۆماندە. کلیک لە فرمانی گۆ ئەکەین. کەمێک چاوەڕێەکەین و لێرە پێمانەڵێ یەک ڕۆ داخڵ بکرا. ئەگەر بمانەوێت چەند ڕۆیەک پێکەوە داخڵ بکەین، ئەوا توانین لە ڕێگەی ئەم بۆکسە لەسەرەوە ئەگەر بچینە ناو تێبڵەکەمان تەیبڵی ئیمپلۆی. لێرە بەشێکی کەمان هەیە بە ناوی ئینسێرت. ئەگەر کلیک لە فرمانی ئینسێرت بکەین، ئەبینین لێرە بۆ داخڵ بکەین. لەبەرەوەی دوو ڕۆی بۆ ئامادە کردوین بە پێی کۆڵۆمەکانی خۆمان، یان ئەتوانین زیاتر داخڵ بکەین. بۆ منە ئەم ژمارە دووە ئەکەین بە سێ. ئەبینین سێ ڕۆمان بۆ ژمێرێت کە ئەتوانین زانیاری لە ڕێگایەوە داخڵ بکەین بە پێی کۆڵۆمەکەمان بۆ ناو تەیبڵی ئیمپلۆی. لێرە لەبەرەوەی دووبارە ئایدیەکەمان ئۆتۆ ئینکریمێنتە، پێویست ناکات هیچ نرخێک بنووسین یان پێویست ناکات بنووسین نەڵەوش ئەرەبێت. لێرە نەیمێکی کە داخڵەکەین بۆ منە ناوێک بە ناوی کەژاڵ. و سەلەرێکەشی بریتیە لە 450,000. وە لە کۆتایا کلیک لە فرمانی گۆ ئەکەین بۆ جێبەجێکردنی ئەم کارانی سەرۆمان.
زانیارەکان مان بۆ داخلکە. ئەبینێن لێرە نووسراوە سێ ڕۆ داخلکرا و کۆی گشتی ڕۆکانشمان بریتین لە چوار و ئایدی کۆتا ڕۆژ کۆتا دانش بریتە لە چوارە. وەکە بینین لێرەش دووبارە کۆدەکەی پێیاوین ئەتوانین ئەم کۆدە و هەڵگرین لای خۆمان و جارێکی کە بەکاری بێنینەوە بە پێی زانیاری گۆڕاوی یانزە هەمان زانیاری. بەڵام بیرت نەچێ نابێت جارێکە لێرە کلیک لە فرمانی گۆ بکەیت. ئەگەر دووبارە کلیک لە فرمانی گۆکەی جارێکە نرخەکانە بۆ داخلەکاتەوە ئەو کاتە دەبڵەکەی دەبێت بە جارێکە پێویستکە بیسڕیتەوەیان گۆڕانکاری دیاب بکەین. ئەمە چۆنێتی شێوازی داخلکردنی زانیاری بوو بە شێوازی یەک نرخ لەگەڵ چەند نرخ. ئێستا گەرێمە بمانەوێت زانیاریەکان وەربگرینەوە. واتە بمانەوێت بزانین زانیارەکان داخلکراوە یاخود بمانەوێت تەنها زانیاریەک وەربگرینەوە. ئەگەر لێرە ئەم کۆدە بسڕینەوە پاشان کلیک لەم فرمانە بکەین کە لێرە خۆی بۆی حازر کردوین ئەم کۆماندە ئەڵێ سلێکت ئەستێرە فرۆم ئیمپلۆی واتە سەرجەم ئەستێرە بەمانە سەرجەمیە سەرجەم کۆڵۆمەکانم بۆ بێنەوە لە تەیبڵی ئیمپلۆی فرۆم ئیمپلۆی. ئەگەر کلیک لە فرمانی گۆ بکەین ئەبینین سەرجەم نرخەکانمان بۆێنێتەوە لە ئایدی ژمارە یەکە و تاوکو ژمارە چوار بەم شێوازە. بەڵام ئەگەر بمانەوێت تەنها یەک کەسمان بۆ بێنێتەوەواتە یەک ڕۆی تابەتمان بۆ بێنێتەوە بۆ نمونە ڕۆی ژمارە سێ واتە کە ئایدیەکە یەکسانە بە سێ تەنها ئەو نرخەمان بۆ وەربکرێتەوە ئەچینە سەر SQL پاشان لێرە ئەڵێن چی سلێکت ئەس تێرە فرۆم ئیمپلۆی سەرجەم کۆڵۆمەکانم بۆ بێنەوە وێ بە مەرجێک ئایدیەکەی لێرە وێر بە مانای مەرجێت دانانی مەرج وەکو ئیف لە ناو جاڤایە کاتێک بۆ نمناڵە ئیف ئایدی یەکسان بێ یان دۆت ئیکوەڵ تو ناوی کۆڵۆمێک یاخود ئایدی کۆڵۆمەکە بۆم نانووسم چی وێر کاتێک ئایدیەکەم یەکسان بێ بە ژمارە سێ ئێمە ئەزانین ئایدی ژمارە سێ کێیە ناوی ئارامە بەڵام ئەمانەی سەرجەم زانیارییەکان وەربگرێنەوە بۆیە نووسین ئایدیەکە یەکسانە بە سێ پاشان کلیک لە فرمانی گۆ بکەین وەکە بینێن سەرجەم نرخەکانی ئایدی ژمارە سێ کە ناوی ئارامەوە تەمەنی 23 ساڵە و لە هەڵەبجێیە و بڕی مچەکەشی بریتە لە 450,000 ئەمەی چۆنێتی وەرگرتنەوەی نرخ بوو بۆ کۆڵۆمێکی دیاریکراو بە پێی ئایدیەکەی. بەڵام ئەگەر هاتوو ئێمە بمانەوێت تەنها نێم لەگەڵ ئەیجەکەیمان بۆ وەربگرێتەوە بە پێی ئایدیەکەی ئەوە ئەچینەوە سەر SQL پاشان لێرە ئەڵێن چی سلێکت ئەستێرە ئەمە واتە وەرگرتنەوەی سەرجەم نرخەکان. بەڵام ئەگەر بڵین سلێکت نێم پاسەتە ئایدیەکەی وەرگرین ID فاریزە نیم پاشان فاریزە H واتە تەنها ئەم سێ کۆڵۆمەمان بۆ وەربگرەوە کۆڵۆمی ئەدرس و سەلەریمان ناوێت کاتێک ئایدیەکەی یەکسان بێ بە سێ کاتێک ئایدیەکەی یەکسان بێ بە سێ پاشان لێرە کلیک لە فرمانی گۆ بکەین بەم شێوازە نرخێکی دیاریکراومان بۆێنێتەوە و هەروەها چەند کۆڵۆمێکی دیاریکراویشمان بۆێنێتەوە کە بریتی بن لە ئایدی و نیم و ئیچ لەسەر ڕۆی ژمارە سێ کە ئایدیەکەی ژمارە سێیە بە ناوی ئارام و تەمەنی 23 ساڵ. ئەمە شێوازێکی خێرا بوو لە چۆنێتی داخلکردنی زانیاری و چۆنێتی وەرگرتنەوەی زانیاری. لەوانی داهاتووە باس لە چۆنێتی گۆڕانکاریکردن لە زانیاریەکە و چۆنێتی سڕینەوەی زانیاریەک واتە ئەبدەیت و دیلیت لە ڕێگەی ئەم دوو فرمانەوە ئەتوانی جێبەجێک. ئەمە تەنها شێوازێکی خێرا بوو تەنها بۆ بیرخستنەوە بوو وەکو پێشتر پێم وتن لەوانەکانی داهاتووە زیاتر بە چڕیەکی لەسەر بابەتەکان پێشم وابێت ئەمە کردارێکی بەسیت و ئاسانە کەوتوانن بە ئاسانی جێبەجێ بکەن.